بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. مامۆستایانی بەڕێز سەلامی خوای گەورە لە هەموو لایەکتان بیت. خۆشحاڵین ان شاء اللە لەو هەفتانە و لەو دەرسانە کە مامۆستا باسی کرد لە 12 هەفتە یان 12 دەرس لەگەڵ یەک بین لە بابەتی کتێبێک و زانستێک کە زانستێکی زۆر گرینگە، زانستی اصول الفقه، و کتێبەکەش کتێبی الورقات کە خۆی کتێبەکە جێی خۆی کردیتەوە لە ناو ئەهلی ئەو زانستە، وەکو ئێستا پێناسەکی دەکەین ان شاء اللە کتێبەکە و موئەلیفەکەی و دانەرەکەی. ئەمڕۆ ان شاء اللە بەس وەکو تەعاروفێک دەبی لەگەر کتێبەکە و لەگەر ئەو دانەرەی کە کتێبەکەی دانایە و موقەدیمەیەک دەبی دەربارەی عیلمی اصولی فقه. بزانین کو سەری هەڵدا و چ سوودێکی هەیە ئەو زانستە پێش ئەوەی بچینە سەر بابەتەکە. سەرەتا تەبعەن ئەمە ئەوڕۆ گۆتمان ناچینە ناو کتابەکەی بەس تەنها بڕێک باسی ئەو عیلمە دەکەین عیلمی ئوسوڵی فقە و دووەمینیش کتابەکە وەڕەقەت کە چ گرینگیەکی هەیە و موئەلیفەکەی کێ بیناسین ان شاء اللە دەرسی داهاتوو هەفتەی داهاتوو دەچینە ناو بابەتەکان مەوزوعەکەی. ئەگەر سەرەتا پرسیار لە جەنابتان بکەم پێش ئێستا ئوسوڵ فیقهتان خوێندیە؟ کەس ئەو زانستەی خوێندیە پێشتر مختصرێک شتێک یان باش ئوسوڵ فقه علمێکەوە نیە زانستێکە لە زانستە شەرعیەکان معنای چی ئوسوڵ فقه لە چ دەکۆڵیتەوە و چ جیاوازیەکی لەگەر فقه؟ پرسیارە لۆ جەنابتان ئەوەی گەر بزانن. بەڵێ ئێستا فقه بۆ نمونە باسی ئەحکامی شەرعی دەکات چ شتێک واجبە مەندوبە مەثەلەن مباحە مەکروهە حەرامە وەنیە ئەحکامی خەمسە بەڵام ئوسوڵ فقه باسی دەکات چۆن ئەو حکمانە دەردێنی لە قورئان و سوننە بالضبط یعنی ئوسوڵ فقه لە ناوەکەی دیارە ئوسوڵ الفقه وشەی ئوسوڵ جەمعە مفرەدەکەی ئەسڵە خۆی ئەسڵ بە چ دەگۆترێ؟ هەر شتێک شتێکەی لەسەر بینا بکرێ پێی دەگۆترێ ئەسڵ. کو دەرێن بنەما، بناغە، ئەوانە هەموو ئەسڵن. ئێستا بناغەی دیوار پێی دەگۆترێ ئەسڵ. لۆ؟ چونکە دیواری لەسەر بینا دەکرێ. بەس ئەو بینایە مەرج نییە مادی بی، دەکرێ مەعنەوی بی. مەسەلەن ئێستا بە دەلیل دەگۆترێ ئەسڵ، بەڵگەی شەرعی. لۆ؟ چونکە حوکمی لەسەر بینا دەکرێت، دادەمەزرێ. مەسەلەن دەڵێن نوێژ واجبە پێنج نوێژەکان وەنیە؟ باشە علەما ئەگەر بگەڕێنەوە سەر کتابە فقهیەکان زۆریان دەرێن الأصل في وجوب الصلاة قوله تعالى وأقيموا الصلاة وآتوا الزكاة. مەبەستیان چە لە ئەسڵ؟ یعنی الدلیل. کەوابێ ئەسڵ هەر شتێکە شتێکی لەسەر دابمەزرێنی، یعنی بنەما بی، بناغە بیت، ئەوجە مادی بی یان مەعنەوی بی. لەبەرئەوە بە دەلیل و بەڵگە شەرعییەکان دەگۆترێ ئەسڵ. چونکە تۆ حوکمی لەسەر دادەمەزرێنی دەرێ ئەو شتە واجبە دەرێ لەسەر چ بنەمایەک واجبە دەرێ خوای گەورە فەرموویتی واقیموا الصلاة وآتوا الزکاة مثلا. کەلیمەی ئەسڵ ئەوە مفرەدەکەیتی کەلیمە جەمعەکەی چی ئوسوڵە ئوسول. باشە ئوسولی فقە لە چ دەکۆڵیتەوە؟ لەو بنەمایانەی کە فقهی لەسەر دامەزرایە. هەر کتابێکی فقهی بکەیەوە باسی هەموو وردیاتی ژیان دەکا وەنیە؟ مەسەلەن بیدایەتی باسی تەهارەت دەکات، چۆنیەتی دەست نوێژ شوشتن و ئەوانەی کە دەست نوێژی پێ دەشورێ و غوسل و ڕوکنەکانی و فڕوزەکانی، ئەوجە نوێژ و ئەوجە ڕۆژی و زەکات و حەج و معامەلات و جینایەت و هەموو تەفاسیلی ژیانی تێدایە. باسی مەرجەکانی دەکا، باسی ئەرکانی دەکا، باسی حوکمی دەکا، واجبە، مەندوبە، حەرامە وەنیە؟ بەس ئایا ئەو فقهە لە چیەوە هات؟ کۆمەڵێک بنەمای هەیە لەسەر ئەساسی ئەو بنەمایانە ئەو فیقهە دروست بووە، پەیا بووە. ئەو بنەمایانە پێ دەوترێ ئوسوڵ، ئوسوڵ الفقە. وازحە؟ بەڵێ کەوابێ ئەو ئوسوڵ فقە ئەو زانستە ئێمە دەخوێنین، ئەمە ناچین وردیاتی فقە بخوێنین، چ شتێک حەرامە، چ حەڵاڵە، چ واجبە، چ نەدەڵێین مەثەلەن واجب مەعنای چییە؟ باشە مەندوب مەعنای چییە؟ دێنە سەر ئەسڵەکان. باشە ئایا ئەمە ئەحکامی فقی لە چی وەردەگرین؟ مثلا لە قورئان وەردەگرین وەنیە؟ لە سوننە وەردەگرین، سوننەی پێغەمبەر صلی الله علیه و ئەوجە لە ئیجماع وەردەگرین، ئەوجە لە قیاس وەردەگرین کە چوار بەڵگەی سەرەکین، سەرچاوەی سەرەکین لە بۆ ئەحکامی شەرعی، لە بۆ فقهی ئیسلامی. ئوسوڵ فقه لێرە پێت دەرێ قورئان تەعریفی چییە و قورئان ئەحکامەکانی چەند جۆرە و دەلالەتی قورئان لەسەر ئەحکام بە چەند شێوازە و پێت دەرێ سوننە چەند جۆری هەیە و کو دەتوانی حوکم لە سوننە وەربگرین و. ئەوجا ئەو بابەتانە هەمووی لە ئوسوڵ فقە باس ئەکات. ئێستا هەندێک وازح بووە نیە؟ بابەتەکانی ئوسوڵ فقە چار بابەتە، هەمووی چار بابەتی سەرەکیە. لەبەرئەوەی زۆربەی کتێبە ئوسوڵیەکان ئوسوڵی فقە دەکرێتە چوار فەسڵ یان چوار باب، چوار بەش. بەشی یەکەم تەبعەن بەپێی کتابەکان دەگۆڕێ، هەیە پێش و پاش دەکا، بەڵام ئەو چوار بەشەیە هەمووی. بەشی یەکەم مەسادری ئەحکامە یان پێوتێ ئەدلەت الاحکام، سەرچاوەکانی ئەحکامی شەرعی، باسی ئەوەی دەکات. سەرچاوەکان چ و چی وەکو باسمان کرد قورئانە، سوننەیە، ئیجماعە، قیاس، ئەوانە هەموو لە کتێبەکەی باس دەکات لەو مەتنەی. بەشی دووەم لە زانستی ئوسوڵ فقە چیە؟ باسی ئەحکامت لۆ دەکات، چەند جۆرە ئەحکاممان هەیە، ئەحکامی تەکلیفیمان هەیە، وەضعیمان هەیە. تەکلیفی پێنج حوکمەکانە، الاحکام الخمسە، واجبە، مەندوبە، حەرامە، مەکروهە، موباحە. ئەوە پێی وترێ الاحکام الخمسە. تەعریفت لۆ دەکا، کو بزانین چ لەفزەک لە زمانی عەڕەبی لە قورئان لە سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە بەڵگە بی لەسەر واجب بوون، مەندوب بوون، مەثەلەن موباح بوون ونیە، باسی ئەوەی دەکات. ئەو مەوزوعی دووەم، کەوای مەوزوعی یەکەم سەرچاوەی ئەحکامەکان، مەوزوعی دووەمیش پێناسەی ئەحکامەکان و جۆرەکانی ئەحکام. بابەتی سێیەم پێوتێ دەلالاتی ئەلفاظ. دەلالاتی ئەلفاظ چیە؟ ئەمە دەزانین قورئان و حەدیث بە زمانی عەڕەبیە وەنیە؟ باشە هەندێک ئەحکام هەیە بە سەراحەت لە قورئان باس کرایە، هەندێک ئاماژەی پێکرایە. ئەمە کو لەو هەموو جۆرە دەلالاتانە تێبگەین؟ باسی جۆرەکانی دەلالاتت لە بۆ دەکات. ئەوش دێینە سەر ئینشاڵڵا کە چەند جۆرە دەلالەتی قورئان بە چەند شێواز ئەحکامت لۆ بە هەندێک جار بە سەریح، هەندێک جار بە کینایە، وەنیە؟ هەندێک جار پێ دەگوترێ نەص، هەندێک جار پێ دەگوترێ ظاهر، هەندێک جار پێ دەگوترێ مؤول. ئەوانە هەر یەک چییە و قاعیدەکانی چییە، هەمووی پێناسە دەکا و نموونەش لەسەر دەینینەوە. ئەو بابەتەی سێیەم پەیوەندی بە لۆغەتیشەوە هەیە، لۆغەتی عەڕەبی، زمانی عەڕەبی، هەم پەیوەندی بە فقیشەوە هەیە، چونکە قەواعیدی لۆغەویە لە پێناو ئیستنباتی ئەحکامە. مەوزوعی چارەمی ئوسوڵ فقە ئیجتیهاد و تەقلیدە. شروطی ئیجتیهاد چیە؟ موجتەهید کێیە؟ دەبێت چ مەرجێکی تێدا هەبیت؟ باشە ئەدی کێ دەبێت تەقلید بکا ناتوانێت بەخۆی بچی ئیجتیهاد بکا لە قورئان و سوننە حوکم دەربێنی دەبێ پرس بە زانایەک بکا بۆ نمونە خۆی ئەو توانایی نییە شروطەکەی چیە مەرجەکانی چیە کەوابی ئەو بابەتی چارەمیش باسی ئەوی دەکا. ئوسوڵی فقە هەموو ئەو چوار بابەتەیە بە گشتی ئەوجا هەندێک کتێب هەیە بە کورتی باسی کردیە بە تەفسیلی تری تەتبیقاتی زۆر هینایتەوە ئەگەر نا هەمووی ئەو چوار بابەتە سەرەکیە. وازحە؟ باشە ئێستا کە ئەومان زانی پێتان وایە ئەهمیەت و گرنگی ئەو عیلمەی لە چدایە بەڕەئی جەنابتان؟ ئەگەر فکری لێ بکەنەوە لە ماوەی دەقیقەیەک ئەوە زۆر جار دەڵێن کە پرسیار دەکەی هەندێک جار لۆیە جوابت بەدەست ناکەی چونکە دەرفەتیان نادەی فکر لە پرسیارەکە بکەنەوە بەشێ زۆر جار ئەگەر دەرفەتی بدەی پرسیار لۆ دروست دەبی وەنیە بەس بەسەری عیبرەیە پرسیارێکی لێ بکەی دەبی جواب دەیەوە لەوانەیە وەختە لەوەت نیە. باشە دەقیقەکتان دەین ئینشاڵڵا بزانین پێتان وایە گرنگی ئەو عیلمە چیە کە ئێستا باسمان کرد لە چ بەدەر دەکەیت؟ بەڵێ عفوا بالضبط. وایە کەوابێ خۆی ئەگەر لەسەر ئەساسی ئوسوڵ فقە نەبی ئەمە حوکمە شەرعیەکانیش نازانین کو تەتبیقی کەین وەنیە؟ چونکە لەوێ دێت بەپێی ئەو قاعیدە و ڕێسانەی لە ئوسوڵ فقە هەیە ئەتو دەتوانی حوکمە شەرعیەکان دەربینی کە تەنفیز دەکرێت. زۆر باش. چ گرنگیەکیکەی هەیە؟ ڕاست ئەوە بە شێوەکی غێر مباشر چونکە ئوسول فقهەکەی بەرهەم دەینی فقهیش ژیانت ڕێک دەخی بالضبط زۆر باش. یانی بە سەراحەت باس نەکرایە بالضبط زۆر زۆر باش خۆ یەو خاڵە زۆر مهمە. هەندێک ئەحکامی نوێ هەیە لەو سەردەمە وەنیە؟ ئێ تەمەشا دەکەی لە قورئان و سوننە دەقاو دەق باس نەکرایە، ڕانێ بە قاعیدەکی گشتی باس کرابێ وەنیە؟ بەس پێویستی بە ئیستینباتە، یانی عولەما ئەوانەی کە موجتەهیدن بەپێی ئەو ئوسوڵە فیقە ئوسوڵانە ئەو بنەمایانە بێن حوکمی نوێ دەربینن ئەو بابەتە نوێیانەی کە ڕوو دەدەن وەنیە؟ خۆ ئێمە دەزانین هیچ بابەتێک نییە لە ئیسلامدا حوکمەکی شەرعی لەسە نەبی وەنیە؟ بەڵام هەندێکی بە نەص باس کرا لە قورئان و سوننە، هەندێکیشی بەجێ هێشتا لۆ ئیجتیهادی موجتەهیدان، کۆمەڵێک ڕێسا و قاعیدەیان پێ گۆتراوە لە ڕێگای قورئان و سوننەی ئەو قاعیدانەش. خێر ئوسوڵی فیقهش لە قورئان و سوننە دەرهاتی لە چێ هاتی؟ بەس قاعیدەی گشتین. لۆی موجتەهید ئەگەر بابەتێکی نوێی دیت باس نەکرابوو بەپێی ئەو قاعیدە ئیستینبات کات. وەنیە؟ یانی ئێستا مەثەلەن زۆر بابەتی نوێ هەیە زۆر جار کێشە و ئەوی لێ پەیا دەبێت. چەندەها بابەتی طبی هەیە تلقیحی صناعی خۆ قەدیم نەبوو وەنیە؟ خۆ لە قورئان باس نەکرایە ئەوەی پێ دەرێ منداڵی بلوری ئەوانە ئێ باشە دروستە یان نا؟ ئێ دەی بگەڕێ بزانین لە قورئان باس کرایە تەماشا کەی بە صراحەت باس نەکرایە ئەدی لە سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم تەماشا دەکەی بە صراحەت باس نەکرایە باشە دەی دەبی لێکدانەوەی لێ بکە قیاسی لە بۆ بکەی دلیل قیاس بەکاربینی یان قاعیدەی گشتی بزانی ئیختیڵاتی ئەنساب تێکەڵ دەبێ یان نا، ئیسلام گرنگی بە نەسەب دایە وەنیە؟ ها بەپێی ئەو قاعیدانە ئەتوانی ئیجتیهاد بکەی حوکمەکەی ببینیەوە. ئەو معامەلاتانەی لە بۆڕسە و لە ئەو معامەلەتە ئابووریەی ئەمڕۆ دەکرێ لە بازاڕدا چەندەها معامەلە هەیە کاتی خۆی نەبووە بەو شێوازە. ئێ باشە ئەو دەبێ ڕیبا بی ڕیبا نەبی؟ دەبی بێی ڕۆنی بکەیەوە بزانی ئایا دروستە دروست نیە وەنیە؟ بە چ دەزانی؟ دەبی بە ڕێگای ئوسوڵی فیقە بزانی. کەوابی زۆر گرینگە لە بۆ ئیستینبات و هەڵێنجانی حوکمە نوێیەکان، حوکمی بابەتە نوێیەکان، ئەمە لە ئوسوڵ فقه شارەزا بین. ئەوە ئەهمیەتێکی زۆر گرینگە لە بۆ ئوسوڵ فقه. کەوابی ئوسوڵ فقه ئەداتە لە بۆ ئیجتیهاد. هیچ کەسێک ناتوانێت ئیجتیهاد بکە حکومەک لە قورئان و سوننە دەربێنی بەبێ ئوسوڵی فقه. واضحە؟ بەڵێ. یەک لە ئەهمیەتی تکەی ئوسوڵ فقه ئەوەیە ئیسلامت هەموو لۆ کۆ دەکاتەوە لە چەند قاعیدەیەک. یانی کوبرێ تەسەوڕێکی گشتیت لە بۆ دروست دەکات. بەڵێ ئا یانی ئێستا مەثەلەن ئەتوو ئەگەر شارێکت نەدیتبی بچیە یەک گەڕەک هەموو تەفاسیلی گەرەکەکەی بزانی ئەو کۆتسکەن کۆڵانی تێدایە و باغی باخچەی تێدایە و چەند ماڵی تێدایە و مەثەلەن شارەزای هەموو شارەکە نابی وەنیە؟ ئێستا ئێمەش ئەگە بچین کیتابی طهارە و مەثەلەن زەکات و وانە بخوینەوە تەواو شارەزای هەموو شەرع نابین وایە؟ بەڵام کە ئوسوڵ فقە فێر دەبی دەزانی هەموو ئەحکامە فقیەکان لە ژیانی ما لەو سەرچاوانە وەرگیرایە قورئان و سوننە و ئیجماع و قیاس و وانە. پاشان دەزانی هەموو ئەحکامی ئێمە پێنج حوکمی هەیە زیاتری نییە. ئەو ئیشانەی ئەمە دێتە پێشمان لە ژیانی خۆماندا یان واجبە دەبێ بیکەین وەنیە؟ یانیش حەڕامە نابێ بیکەین یان مەکڕوهە یانیش موباحە یان مەندوبە یانی یەکسەر هەموو شتەکانت لۆ کۆ دەکاتەوە سوڕەتێکی گشتی ئیسلام و فقهی ئیسلامت پێ دەدا ئەوەش یەکێکە لە گرنگیەکانی ئوسوڵ فقه لەبەرەوەی بەڕاستی ئەوەی ئوسوڵ فقه بزانی کاتێک کە حەدیسێک دەخوێنیتەوە فێر دەبی باشە بە غەڵەت تەتبیقی ناکا. ئەمە یەک لە کێشەکانمان ئەوەیە مەسەلەن قوتابیەک لە علم الحدیث زۆر شارەزایە بەس کە لە ئوسوڵ فقه شارەزا نەبی تووشی هەڵە دەبی لە تەتبیقکردنی حەدیسەکەی چونکە لە قەواعیدی ئوسوڵی شارەزا نییە هێڵە گشتیەکەی لەبەر چاو نییە قاعیدە گشتیەکە ئایەتێکی قورئان بە غەڵەتی تەتبیق دەکا چونکە قاعیدە گشتیەکەی لەبەر چاو نییە. ئەو تەبعەن دەین نمونەکان دەینەوە ان شاء اللە. لەبەرئەوە بەڕاستی ئوسوڵ فیقە عەقڵیەتەک و فکرێکت لەبۆ دروست دەکا کە کو برێی عەدەسەیەکی ئیسلامت پێ بی هەموو شتەکان بەڕاستی ببینی وردیاتەکان بتوانی حوکمی دروستی لەسەر بدەی. زۆر باش ئەوە بە نسبەت ئەهمیەتی عیلمی ئوسوڵی فیقە. تەبعەن ئوسوڵی فیقە لەسەر لەسەردەمی پێغەمبەر نەبووە صلی اللە علیە وسلم بەڵام وەکو قاعیدەکانی بەکار هاتووە چونکە سەحابەکان ئەگەر پرسیارێکیان هەبا دەگەڕان لای پێغەمبەر صلی اللە علیە وسلم وەنیە؟ پێغەمبەری صلی اللە علیە وسلم ئەگەر وەحی لۆ هاتبا لە ڕێگای قورئانەوە جوابی بدانەوە ئەگەر نا بە ئەوەی خۆی کە خوای گەورە دەسەڵاتی ئەوەی دایتێ کە حوکم بدا وەنیە فەرموودەکی دەربارەی دەفەرموو کە ئەو شتە دروستە یان دروست نییە حوکمەکەی دەدانێ کابی لەوێ لەوێوە سەحابەکان دەیانزانی دەبوا بە حوکمی شەرعی لە قورئان و لە سوننەوە گرن وایە بەڵام خۆ ئیجماع و قیاس نەبوو لەو کاتی چونکە پێغەمبەر مەوجودە صلی اللە علیە وسلم. ناتوانین ناتوانین برێن ئەهمترە نە هەر یەکە بواری خۆی هەیە. خۆی لە سەردەمی سەحابەکان پێنج زانست هەبووە، پێنج زانست. نەتیجەی ئەو پێنج زانستە، پێنج زانستی چکە سەڵی هەر سەری هەڵدا لە بۆ حاجەت و پێویستی. ئەو پێنج زانستە پێ دەڵێن زانستە زەروریەکان. چ و چ بووە؟ زانستی تەفسیر بووە. ها سەحابەکان تەفسیریان هەیە وەنیە؟ لۆ قورئان لێکدانەوەی قورئانیان هەیە وەنیە؟ عەبدوڵای کوڕی عەباس ڕەزای خوای لەسەر بی، تابعیەکانیش هەروا. باش و عیلمی حەدیث هەبووە کە گێڕانەوەی حەدیسەکانی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم وەنیە؟ ڕیوایەتەن عیلمی حەدیث هەبووە. هێشتان دیڕایەتەن ئەوەندە ناچتە پێش چونکە سەحابەکان بە خۆیان حەدیسەکانیان نەقل کردیە. باش لوغە هەبووە، زمانی عەڕەبی وەنیە؟ عیلمی فیقە هەبووە، ها سەحابەکان دەچیان فەقیه بووینە. ئێستا دایکمان عائیشە ڕەزای خوای لەسەر بی سەردەمی ئیمامی ئەبوبەکر، ئیمامی عومەر، ئیمامی عەلی، ئیمامی عوثمان بە تەنها فتوای دەدا. یانی کو بە تەنها؟ یانی دەگەڕانەوە لاوی لە بۆ فتوای. فەقیه بوو. ئەمە دەزانین مجموعەیەک لە سەحابەکان فەقیه بوون وەنیە؟ کەوابێ فقهیش هەبووە. لوغەتی عەڕەبیش هەبووە، زمانی عەڕەبیش، عیلمی حەدیث هەبووە، یانی حەدیث هەبووە، ڕیوایەتی حەدیث، تەفسیر هەبووە. وازحە؟ ئەو پێنج عیلمە هەبووە، تەفسیر، حەدیث، لوغە، ئەوەی دی چ بوو؟ فقە، لەگە عەقیدەش. ئەو پێنج عیلم و زانستە هەبووە لە سەردەمی سەحابەکان. هەر زانستێک لەوانە کە بڵاو بوویتەوە کۆمەڵێک کوبرێ تەحەدیات دروست دەبی فراوان دەبی پێویست بوو بە زانستێکی کە لێ بیتۆ لقێکی دی عیلمی فقه عیلمی ئوسوڵی فقهی لێ بووە لۆ لەبەرەوەی لە سەردەمی سەحابەکان خلاف پیا بوو خلافی فقهی ئەمە دەزانین سەحابەکان لە هەندێک بابەتدا لە ئیجتیهاددا جیاوازن وایە لە ئیجتیهاددا لە هەندێکیان هەندێک بابەت هەیە جیاوازن یعنی ئیجتیهادیان کردیە لە هەندێک بابەت هەیە لۆ ئەوەی ئەو خلافە زەبت بکرێت سەرچاوەکانی دیار بی بزانین کیهان قەول ڕاجیح ترە بە پێی بەڵگە و دەلیل، پێویست بوو زانستی ئوسوڵ فقە دابمەزرێت. زانستی ئوسوڵ فقە لەبەرئەوە دامەزرا لۆی زەبتی خیلافی فقی بکا، خیلاف فقی کۆنترۆل کا، قاعیدەی لەبۆ دابنێت، هەرکەس لەولای نەچی فتوایەک بدا سبەینێ بیتە فەوزا. وازحە؟ ئەوجە لە نەتیجەی ڕیوایەتی حەدیث عیلمی حەدیث پێیا بوو، مصطلحی حەدیث، لە تەفسیردا ئوسوڵی تەفسیر پێیا بوو، ئەوجا لە لوغەتدا ئوسوڵی لوغەت پێیا بوو، نەحو و سەرف و ئەو بابەتانە کە زەبتی لوغەتەکەی دەکات، عیلمی نەحو و سەرف و ئەوانە. لە عەقیدەدا عیلمی کەلام پێیا بوو کە لەبەرئەوەی فیڕەقی تکە قسەیان هەبوو و تەئویلاتیان کرد، فە پێویست بوو یەعنی بەڵگەکان بهێندرێن و موناقەشە بکەن و فیڕەق پێیا بوو وەنیە؟ لۆی دیفاع لە عەقیدەی ئیسلامی بکرێت، لەوە عیلمی کەلام پێیا بوو کە دیفاع لە عەقیدەی ئیسلامی بە دەلیلی عەقڵی. ئەجا بەو شێوازە هەر عیلمێک عیلمێکیکەی پێویست بوو وەکو لقێک لێ پێیا بوو. یەک لەوانە عیلمی فقە پێویست بوو ئوسوڵی فقە دابمەزرێ. یەکەم کەس کە کتابی دان لە بارەی ئوسوڵ فقە چێ بوو؟ مەعروفە، ئیمامی شافعی. قەدیمترین کتاب لە ئوسوڵ الفقە مابیتەوە کتێبەکەی ئیمامی شافعیە بە ناوی الرسالە. الرسالە. یەکەم زانایە کە تەبەن کتێبەکەی هەیە و مەطبوعە و بە چەندەها تحقیقاتی زۆر و باش ئەو یەکەم کتاب بوو لە ئوسوڵ فقدان. پاشان تەبان کتب و بابەتی ئوسوڵی بڵاو بۆ فراوان بوو. ئەوە بە نسبەت برێن پێناسەی ئوسوڵی فقه چییە و ئەهمیەتەکەی چییە و وەکەنجی سەری هەڵدا. باش ئێستا گە بێینە سەر مەوزوعی وەڕەقات و و هەروەها ئیمامی جوەینی. تەبەن ئەو کتێبە بە ناوی الورقاتە مەتنەکەیە ئیمامی تەبەن زۆر شەرحی لەسەرە شەرحی زۆر لەسەرە بەڵام مەعروفترین و ناسراوترین شەرح سێ شەرحی ئیمامی مەحەلیە الجلال المحلی زۆر الجلال المحلی ئەم زانایە شەرحی کردیە شەرحەکەشی زۆر دوور و درێژ نییە نەزەمی جەنابتان بەس مەتنەوە نییە لەکنتانە شەرحەکەی زۆر دوور و درێژ نییە ئەویش مختصرە بەربڵاوترین شەرحە لە بۆ وەرەقات طبعا شەرحی تکەش هەیە بەخۆشی ئیمامی حەڕەمەین کە دانەری کتێبەکەی ئیمام الجوینی طبعا جێتان لێ بووە زۆر معروفە ئەوە لە ساری 419 لە دایک بووە 419 کۆچی پێغەمبەر صلی الله علیه وسلم. و لە ساری 478 وەفاتی کردی. بەڵێ ئوسولی بووە، فەقیه بووە، طبعا یەکە لە علەما هەرە بەرزەکانی مەذهەبی شافعی، ئیمامی شافعی. هەتا کتێبێکی هەیە نهایة المطلب في دراية المذهب، کتێبێکی فقهی معتەمەدە لە مەذهەبی شافعی. و کتێبە ئوسولیەکانیشی یەک لەوانە البرهانە کە زۆر مەعروفە، سەرچاوەکی سەرەکی ئوسولی فقهە، کتێبی البرهان. بەڵێ ئەویان مفصلە طبعا، بەڵام ئەو وەڕەقاتەشی هەیە کەوا مختصرە، تەنها بابەتە سەرەکیەکانی تێدا نووسیە و تۆماری کردی. طبعا ئیمامی حەڕەمەینی جوەینی بە خۆی ناوی ضیاء الدین، کونیەی ئەبو المعالی، ئەبو المعالی ضیاء الدین عەبدولمەلیک عەبدوڵڵا الجوەینی، خەڵکی نەیسابوورە کە لە ئێرانە، یانی سەر بە ئێرانە ئێستا، قەدیم مەنتیقەکی سەربەخۆ بووە نەیسابوور، گوندی جوەین، لۆیە پێ دەوترێ جوەینی، نیسبەتە لەو گوندەکەی کە لێ لەدایک بووە ئەو ئیمامە. طبعا لەوێ لەسەر دەستی باوکی خوێندیتی، بابی زانایەکی زۆر گەورە بووە، ئەبو عەبدوڵڵاه الجوەینی، مامی عەبدوڵڵا جوەینی، ئەویش طبعا کتوبی هەیە لە ئوسوڵ فقە، لە فقە عالم و زانایەکی گەورە بووە و قسەکانی نەقل کراوە ئێستا لە کتێبەکان. یەکەم جار لای باوکی خوێندیتی، پاشان بە پێش کەوتیتەوە لە باوکی، ئەوەندە زیرەک بووە، بە توانا بووە، چووە گەڕاوە لە جێگایان خوێندیتی لە زۆر جێگا. لەوێش پێی دەوترێ ئیمام الحرمین. کاتی خۆی دەسەڵاتداری مەثەلەن ئەمیرە چێ لە نەیسابوور، لەگەر یەکێک لە زانا موعتەزیلیەکان لەوێندەر ئیمتیحانی ئەوەکانیان کردیە زانایەکان، فە ئیمامی حەڕەمەین ڕۆیشتیە لەوێ، ئیمامی جوەینی بەجێی هێشتیە ماوەی چوار لۆ پێنج ساڵ واللە اعلم وابزانم لە مەککە و مەدینە بووە، لەوێندەریش زۆر جار بە پێشە خۆیان خستیە لەبەر عیلم و زانستەکەی، لۆیە لاوی لێدرا ئیمام الحرمین، حەڕەمەین مەبەستی حەڕەمی مەککە و حەڕەمی مەدینە. باشە لەوێندەر مایتەوە ماوەی چوار پێنج ساڵ هەتا فیتنەکە دامرکایە ئەوجە گەڕایتەوە وڵاتی خۆی. ئیمامی حەڕەمەین بەوە مەعروفە یەکێک لە مەشهورترین قوتابیەکانی ئیمامی غەزالیە. ئیمامی غەزالی قوتابی وی بووە و کاتێک ئیمامی غەزالی کتابێکی دانا المنخول لە ئوسوڵ فقه پێی گوتیە دەفەنتەنی حەیەن، تی بە زیندی ئەمنت لە ژێر خاک نا، چونکە کتابەکەی ئیمامی غەزالی بە قوەتتر بووە لە کتێبی مامۆستایەکەیان. تەبان ئەوە نییە پێی ناخۆش بی، بە سوعبەت پێی گوت، یانی وتی کتێبەکەی تو زۆر ئەوەتر. بەسەوە تەوازۆی عولەما یانی تر. ئیمامی جوینی بە بوارێکی کەش مەشهورە السیاسە الشرعیە، کتابێکی الغیاثی. الغیاثی بە کورتی پێ دەوترێ الغیاثی و پێشی دەگوترێ غیاث الامم فی التیاث الظلم. ئەو کتێبەی دەربارەی سیاسەی شەرعیە، یەعنی باسی قۆناغەکانی ئەوە دەکات، واقعی موسوڵمانان کاتێک کە دەسەڵاتیان لەدەستە و خەلیفەیان هەیە و کاتێک خەلیفەیان نییە و کاتێک لەژێر فیتنەدانە، کاتێک لەژێر فیتنەدانینە، موسوڵمان چ بکەن لەو حاڵەتانە. یانی کتابێکی سەرچاوێکی زۆر گرینگە لە بواری سیاسەی شەرعی، ئێستا لە زۆر جێگا دەخوێندرێ، دەورات و شتی لەسەر دەکرێتەوە. ئەوەش یەکە لە کتابە مەعروفەکان و مەشهورەکانی. تەبعەن ئەو زانستە ئوسوڵ فقە چەند تەریقەیەک هەیە لە دیراسەکردنی، یانی لە دانانی کتێبەکان، ئەو کتێبانەی کە هەیە دەربارەی ئوسوڵ فقە چەند تەریقەیەک هەیە، چوار تەریقەی سەرەکی هەیە. یەکەمیان پێ دەوتێت طریقەت المتکلمین، یانی علەمای علەما ئوسوڵ فقیش بووینە، عالمی ئوسوڵیش بووینە و عالمی کەلامیش بووینە، عیلمی کەلام و عەقیدە، ئەو کتێبانەیان داناوە. تەریقەی خۆیان هەیە لە ئوسوڵ فقە، چ دەکەن؟ قاعیدەکان دادەڕێژن وەکو ئەوەی لە دەلیل و بەڵگەکان هاتیە، بەڵام ئەگەر وەکو نمونە تەطبیقاتی لەسەر بکەن، ئەگەر تەطبیقاتیان کەمە، بەس قاعیدەکەی دادەڕێژن و قاعیدەکەی بەڵگەی لەسەر چییە و لە چ کاتێک بەکاردێ و ئەوە تەریقەی وانە. بەڵام مقابلی وان تەریقە چ پێ تەریقەی حەنەفیەکان، ئەوە تەریقەی دووەمە، یان فوقەهائیش پێ دەرێن، چونکە ئەوانەی ئەو تەریقەیان بەکارهێنا عولەمای فقه بووینە. ئەوان بە پێچەوانەوە میثال دەینەوە لە قورئان و لە سوننە، ئەوجە قاعیدەکەی دادەڕێژن. لەبەرەوە کتێبە ئوسوڵیەکانی وان تەماشا بکەی دەرێ کتابی فقهیە، پڕە لە نمونەی فقهی، کەچی کتابەکانی کە تەریقەکەی تکا نمونەی زۆر کەم تێدایە، کە زیاتر گرنگی بە چ دەدەن؟ بە قاعیدەکان دەدەن. بەڵام تەریقەی فوقەهایان حەنەفیەکان گرنگی بە چ دەدەن؟ بە نمونەکان ئەوزە تەطبیقاتی لەسەر دەینەوە، یعنی قاعیدەکەی لەسەر دادەڕێژن. ئەو طریقەی دوم. طریقەیەک هەیە هۆردووکی تێکەڵ کردیە، پێوتە طریقة الجمع بین الطریقتین، کە یەک لەو کتێبانە مەشهورە لە کوردەواری لە حوجرەکان دەخوێنرێت، جمع الجوامع ابن السبکی. ئەو کتێبە جامعە لە بەینی هۆردوو طریقەکە، هەم طریقەی علەمای کەلام هەم طریقەی فقها و حەنەفیەکان. طریقەی چارەم هەیە پێ دەگوترێت طریقەی مەقاصدی، کە ئیمامی شاتبی دایڕشتیە. ئیمامی شاتبی ئەوەی قیرائەت نا، ئەوەی ئوسولی، چونکە دوو ئیمامی شاتبیمان هەیە. طریقی شاتبیمان هەیە و لە قیرائەت ئەومان ئەو باسی وی ناکەن، ئەو زانایەکی بەس. ئیبراهیم الشاطبی اللخمی ئەوە زانایەکی ئوسولیە، سێ چار کتابی هەیە، زۆری نییە، بەڵام زانایەکی زۆر زۆر گەورە و گرینگە لە بواری ئوسوڵی فقه. مەشهورترین کتابی دوو کتابە، الموافقات کە گوێتان لێ بووی، چوار بەرگە لە ئوسوڵ فقه، و کتابەکەی دیش الاعتصام یەک مجلد ئەویش. لە اعتصامیش زۆر بابەتی ئوسوڵی دەینیتەوە، بەس زیاتر لەوێندەر باسی ئیلتیزام بە سوننەت و ئەو بابەتانە دەکات. بەڵام کتابی الموافقات ئوسوڵ الفقهی داڕشتووە لەسەر ئەساسی مەقاصدی شەریعە. مەقاصدی شەریعە چییە؟ پێنج مەقصدی سەرەکیمان هەیە شەریعە، چ و چییە؟ بالضبط. مال، نسل، وأخير حفظ العقل. پێنج هەدەف و ئامانجی سەرەکیمان هەیە لە شەریعەتدا. یەکەمیان ئەگە بە تەرتیب باس کەین حفظ الدینە پێش هەموویان. دووەمین حفظ النفس بە دەرەجەی دووەم دێ. نەفس یعنی خودی مرۆڤ، ئینسان، پاراستنی جەستە و ڕوحەکەی. سێمینیان حفظی عەقڵە، یعنی بەو تەرتیبەیە بەخۆی. چوارەمینیشیان حفظی نەسلە یان نەسەب، و پێنجەمین حفظی مالە. ئیمامی شاتبی چی کردیە؟ ئوسوڵ فقی هەموو لەوانە بەستیتەوە. لەبەرەوە دەرێ هەموو فقی ئیسلامی هاتیە و ئوسوڵ فقیش هاتیە لۆ تەحقیقکردنی ئەو پێنج مەبەستە. هەموو دین لەو پێنج مەبەستە کۆ دەبتەوە. هەر چ شتێک دێنی لە فقی ئیسلامی بینە، هەتا لە عەقیدە و لە ئەخلاقیش بینە، ئەگەر جێی نەبووە لە جێی ئەو پێنجە، حەقت هەبی و چکوتی. هەرچی پەیوەندی بە عەقیدەوە هەیە، بە عیبادەتەوە، عیبادەت مەقسەدمان نوێژە، ڕۆژیە و حەج و ئانێ، هەمووی حفظ الدینە. لۆ چ عەقیدە دامەزراوە؟ لۆی دین پارێزراو بی. لۆ چ ئەمە نوێژ دەکەین و ڕۆژی دەگرین؟ بۆی دینە پارێزراوی بە عەمەلی. هەتا جیهاد کردن لە پێناو پاراستنی دینەوە نیە؟ یەک لە مەبەستەکانیان کەوابێ حفظی دین. ئەوجا حفظی نەفس، هەرچی پەیوەندی بە کەرامەتی ئینسان و مافی ئینسانەوە هەموو حفظی نەفسە. ئەوجا جینایەت، مەثەلەن قیساس، کەسێک یەک دەکوژی بە عەمدەن دەکوژرێتەوە، ئێوە لۆ چی؟ لۆی نەفس پارێزراو بیت، خەڵک زات نەکا بچی کەسێک بکوژی بە ناحەق، ئەو جورئەتەی نەکا. ئەوجا ئەتراف هەیە، مەثەلەن قیساس لە ئەتراف هەیە، دیە هەیە، خوێن هەیە، وەنیە؟ هەمووی لۆ پاراستنی نەفسە، نەفسی ئینسان. یعنی ئینسان ئەوەندە ڕێزی لێنراوە. ئەوجا هەرچی پەیوەندی بە پاراستنی عەقڵەوە هەیە، مەثەلەن حەرامکردنی مەشروبات، مخدرات، ئەساتیر و مەثەلەن ئەو ئەفسانەکان، هەمووی پەیوەندی بە هەتا فێربوونی عیلم پەیوەندی بە پاراستنی عەقڵەوە هەیە. هەرچی پەیوەندی بە خێزانداری ئەوانە هەیە حیفظی نەسلە، نەسەبە، زەواجە، مەثەلەن تەڵاقە، باشە مەسائلی نەفەقە و ئەوانە هەندێکی پەیوەندی بە حیفظی نەفسەوە، هەندێکی حیفظی مالە، هەندێکی حیفظی نەسلە، ئەوانە هەمووی حیفظی نەسلە. هەرچی معاملاتی مادی و تیجاریەوە هەیە، بەیع، کڕین و فرۆشتنە، بەکرێدانە، شەریکاتی، هەمووی حیفظی مالە، پاراستنی ماڵە. هەتا دەستبڕینیش لە عقوبەکان لۆ پاراستنی ماڵە. کەوابی ئەگەر برێین بمانەوێت هەموو دین کۆ بکەینەوە لە ژێر چەند مەبەستێک، دەتوانین لەو پێنج مەبەستە کۆ بکەینەوە. زانایان دەفەرموون هەر هەمووی. ئەوجە لۆیە. ئیمامی شاتیبی هاتیە ئەو تەریقەی دانایە پێی دەلێن تەریقەی مەقاسد یان پێشی دەگوترێ تەریقەی شاتیبی لە ئوسوڵ فقهدا. ئوسوڵ فقه لەسەر بنەمای ئەو مەقاسدانە دانا. ئەوەش تەریقەی چارەمە لە بۆ دیراسەی عیلمی ئوسوڵی فقه. بەڵێ. ئەگەر بێت و بۆ نمونە هەندێک نمونە بین لەسەر قەواعیدی ئوسوڵی، تەبان ئوسوڵ فقە زۆربەی قەواعیدە، ڕێسایەکی گشتیە، تەتبیقاتی هەیە. یەک لەوانە دەرێ الامر المطلق للوجوب، معنای هەر ئەمرێکە دی لە قورئان و لە سوننە مطلق بوو، یعنی هیچ قەرینە و قەرائین و شتی لەگەڵ نەبوو، مطلق بوو، ڕەها بوو، ئەوە بزانە ئەو شتە واجبە. چ ئەمرێکمان هەیە لە قورئان؟ زۆرمان هەیە وەنیە؟ وآتوا الزکاة فلیصمه فمن شهد منكم الشهر فلیصمه، ئەوەش ئەمرە وەنیە؟ باش. واعتصموا بحبل الله جميعا، اعتصموا ئەمرە وەنیە؟ ئەوانە هەمووی ئەمر زۆرە لە قورئان تەبعەن هەرچی بە لامی ئەمرە هەرچی بە فیعلی ئەمرە هەمووی ئەمرە. قاعدەش کەمانێ دەرێ النهی المطلق للتحریم. ئەگەر نەهیەکیشمان هەبوو لە قورئان و لە سوننەدا مطلق بۆ هیچ نیشانەی لەگەدا نەبوو لای بە لە حەرامی لە بۆ حەرامە ئەسڵ وایە. لە مەگە بەڵگەچکە هەبی برێ ئەوە لە بۆ حەرام نییە قەرینە. کەوابی چەند نەهیمان هەیە لە قورئان؟ ولا یغتب بعضکم بعضا ولا تجسسوا وەنیە؟ ولا تقربوا الزنا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق. زۆرە. کەوابی قورئان زۆری ئەوامرە نەواهیە، هەرچی ئەمرە لە بۆ وجوبە، هەرچی نەهیە لە بۆ تەحریمە. بەڵام جاری وایە ئەو ئەمرە قەرینەکی لەگەرە، نیشانەکی لەگەرە کە لە ویلای دەدا لە فەرزەکە لە واجبەکە لە بۆ مەندوب، یانی پاداشتی هەیە بیکەی، ئەگەر نەشکەی تاوانبار نابی. ئەو ئیستیثنایە، ئیستثنایە. بەس مەثەلەن ئێستا ئەومانەیە کتابەت الدین لە درێژترین ئاەت لە قورئان، یا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، وەنیە؟ فاكتبوه ئەمر نییە؟ ئێ نارێن ئەمر لە وجوبە؟ بەڵام لێرە لە وجوب نییە. لۆ؟ چونکە قەرینەمان هەیە. ئایەتی پاشتر دەفەرمێ فإن أمن بعضكم بعضا، وەنیە؟ فليؤد الذي اؤتمن أمانته. کەوابی ئەگەر ئەمین بوون پێویست ناکە بنووسن، دەتوانن شتەکەی بدەنەوە. کەوابیت لێرە قەرینەمان هەبوو، گەو قەرینە نەبا دەمانگۆ واجبە، واجب دەبوو. باشە تمشانی تطبیقاتی قەواعیدی ئوسوڵی چەند گرینگە لەوەی ئەحکامی شەرعی بزانی لە قورئان و لە سوننەدا. جاری وا هەیە ئەمرمان هەیە، ئەمرە کە درێن لە بۆ واجبە، قەرینە هەیە لە بۆ موباحە، لە بۆ حەڵاڵیە، هەر مەندوبیش نیە، یانی کردن و نەکردنی وەکو یەک. خوای گەورە دەفەرموێ وَإِذَا حَلَلْتُمْ فَاصْطَادُوا، ئەگەر لە ئیحرامی حەج و عومرە هاتنە دەر، وَإِذَا حَلَلْتُمْ لە ئیحرام هاتنە دەر، وەنی ئیحرامتان شکاند و تەواو بوون، فاصطادوا ڕاوی بکەن. ئەگەر بەپێی قاعیدەکە وەگرین امر المطلق للوجوب، دەبێ ڕاوکردن واجب بی، دەبێ هەموو خەڵک بچی ڕاوی بکا، وەنیە؟ بەڵام ئەمە دەرێن واجب دەبوو ئەگەر قەرینە نەبا. بەس قەرینەمانێ، قەرینەکە چییە؟ پێش ئەوەی حەرام بیت حوکمی چ بوو؟ حەڵاڵە، صید حەلالە. احل لکم صید البحر، وەنیە؟ حەڵاڵە صید. الصید بۆ خۆی حوکمەکەی لە شەرعدا بە قورئان و بە سوننە حەڵاڵە. لە کاتی ئیحرام لەبەر ئەو سەبەبە حەرام کرا، چونکە تۆ لە ئیحرامی حەجدای یان عومرە. کە ئیحرامەکە تەواو بوو دەگەڕێتەوە سەر حاڵەتی پێشتری. کەوابی ئەو حوکمەی پێشتر قەرینە و نیشانە بوو لەسەر ئەوەی کە ئەو ئەمرە لە بۆ واجب نییە، لە بۆ موباح حەڵاڵیە. بۆ ئەجە بەو شێوازە کە ئەتوو قەواعیدی ئوسوڵی دەخوێنی ئەو کاتی دەتوانی تێبگەی کو لە قورئان عولەما ئیستینباتی ئەحکامیان کردیە، وانیە زۆریان پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاماژەی پێ کردیە. وازحە؟ هەتا ئایا ئەمر کە دەکرێ کە فەرمانت پێ دەکرێ بە شتێک، ئایا لە بۆ تکرارە دەبی بەردەوام بیکەیەوە یان یەک جار کردت ئەمرەکەت جێبەجێ کردیە؟ ئەوەش مەوزوعەکە وەنیە؟ یانی مەسەلەن فەرمانێکت پێکرا ئا یەک جار کردت ئەتو گوێڕاگر بووی ملکەچ بووی یان دەبێت دووبارەی بکەیەوە؟ ئەوەش تەبعەن قاعیدەی خۆی هەیە. شا دەکەین پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بە صەحابەکانی فەرموو ان اللە کتب علیکم الحج فحجوا، خوای گەورە حەجی لەسەر ئەنگۆ فەرز کردی حەجی بکەن. کە فەرمووی ئەمری پێکردن فحجوا، ئەوان وا تێگەیشتن دەبی لە هەموو ساڵێ بی، فەرموویان ئەفی کل عام یا رسول اللە، ها دەیانەوێ ڕۆن کەنەوە هەموو ساڵەکەی پێغەمبەری خوا؟ فەرمووی لا لو قلت لوجبت، ئەگوتبام بەڵێ واجب دەبوو، چونکە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم تەشریعە. فەرمووی الحج مرە فما زاد فهو تطوع، حەج یەک جارە، ئەوەی زیادت کرد تطوع و سوننەتە و وا باشترە بیکەی، ئەگەنا پێت نەکراوە تاوانبار نابی. کەوابێ لێرە سەحابەکان ئەوەی لێ تێگەیشتن کە فەرمانیان پێکرایە بەس نەیانزانی دەبی ئەو فەرمانە دەبی بەردەوام بی هەموو ساڵێ یان یەکجار بی، لۆیێ ئیستیفساریان کرد و پرسیاریان کرد. لەبەرئەوەی دی کۆمەڵێ قاعیدە دروست دەبی، ئایا ئەمر لە بۆ وجوبە باشە ئەگەر قەرینە هەبوو لۆ وجوب نییە، بەس کاتێک لۆ وجوب بوو تکرار دەبتۆ یان نا؟ وانیە؟ یان ئایا فەوریە یان فەوری نییە؟ ئەوانە هەمووی کۆمەڵێ قاعیدەی خۆی هەیە کە زانایان باسیان کرد لە ئوسوڵ فقە، هەمووشی وەکو باسمان کرد لە دەلیلە شەرعیەکان وەرگیرایە. جا ان شاء اللە لە دەرسی داهاتوو دەچینە ناو بابەتەکان و ئەو کاتی زیاتر لەمان ڕوون دەبیتەوە. وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وآله وصحبه اجمعین الحمد لله رب العالمین.